سەرۆکوەزیرانی ئیسرائیل بنیامین نەتەنیاهو ڕۆژی یەکشەممە پێشڕەویەکانی سەربازەکانی لە غەززە بە بەهێزتر و چڕوپڕتر ناوزەد کرد. لە پێناو ئەوەی بگەینە هەموو ئامانجەکانمان، لەناوبردنی حەماس و گەڕانەوەی هەموو ڕفێنراوەکانمان و بەڵێنی ئەوەی کە غەززە هەرگیز جارێکی دیکە نەبێتە هەڕەشە بۆ ئیسرائیل. نەتەنیاهۆ هەروەها سوپاسی ئەمریکای کرد بۆ ڤیتۆکردنی بڕیارێکی ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکان کە هەفتەی ڕابردوو داوای ئاگربەستی دەستبەجێی کرد. وەزیری دەرەوەی ئەمریکا ئەنتۆنی بلینکن ئەم بڕیارەی لە چاوپێکەوتنێکی ڕۆژی یەکشەممە لە بەرنامەی ئەم هەفتەیەی ئەی بی سی دا ڕوون کردەوە. لەگەڵ ئەوەی حەماس هێشتا ماوە و هێشتا پەکی نەکەوتووە و دیسانەوە نیازیان ڕاگەیاندووە بۆ دووبارەکردنەوەی 7 ی مانگی 10 دووبارە و دووبارە، ئەوە بە ئاسانی کێشەکە بەردەوام دەکات. لەو دەمەی بلینکن جەختی کردە سەر گرنگیی دابینکردنی پشتیوانی و چەک بۆ ئیسرائیل کە پێویستە بۆ بەرگریکردن لە خۆی، ڕوونیشی کردەوە کە بێ مەرج نابێت. ئەو یاسایانە بەسەر ئیسرائیلدا جێبەجێ دەکرێن وەک هەر وڵاتێکی دیکە، لەوانە چۆنێتی بەکارهێنانی و پێداویستی و گرنگیی ڕێزگرتن لە یاسا مرۆییە نێودەوڵەتییەکان. بەڵام لە کاتێکدا ژمارەی گیانلەدەستدانی هاوڵاتیانی مەدەنی لە غەززە بەردەوام لە بەرزبوونەوەدایە، هەڵوێستی ئەمریکا بە توندی ڕەخنەی لێ گیراوە لە کۆڕبەندی دۆحەدا. ئەمە تەنها بۆ ئیسرائیل نییە، بەڵکو بۆ ئەوانەی کە ئەوپەڕی ڕێگەیان داوە بە ئیسرائیل تا لە کوشتنی فەلەستینییەکان بەردەوام بن. لە ئەمەریکا گفتوگۆیەکی بە ڕاشکاوانەمان لەگەڵ وەزیری دەرەوە بلینکێن هەبوو، هەر هەموومان شاندی عەڕەبی و موسوڵمان زۆر ڕوون بووین کە ئەولەویەتەکانمان دیاریکراون، هێرشەکان ڕابگیرێن، ڕێگە بدرێت بە دابینکردنی پێداویستی مرۆیی بۆ هەموو بەشەکانی غەززە، دڵنیابوون لە پاراستنی هاوڵاتیانی مەدەنی. لە جنیفەوە سەرۆکی ڕێکخراوی تەندروستی جیهانی، تیدرۆس ئەدهانۆم کیبریسیۆس، هۆشیاری دا لە کاریگەرییەکانی جەنگ لەسەر ژینگەی تەندروستی کەرتی غەززە. تا خەڵکێکی زیاتر بۆ ناوچەیەکی بچووک و بچووکتر هەڵبێن، قەرەباڵەغی زۆر لەگەڵ نەبوونی خۆراکی پێویست و ئاو و شوێنی نیشتەجێبوون و پاکوخاوێنی بارودۆخێکی گونجاو دروست دەکەن بۆ بڵاوبوونەوەی نەخۆشیەکان. ئاماژەی بەوەشکرد، ڕێکخراوەکە تیمەکانی بڵاوکردۆتەوە بۆ یارمەتیدانی کارمەندانی تەندروستی لە ناوچەکەدا کە لە ڕووی جەستەیی و دەروونییەوە ئێجگار ماندوون. شایان پاشا بۆ ڕاپۆرتی ڤێرۆنیکا باڵدیراس ئیگلیسیاس دەنگی ئەمەریکا واشنتن.